تایبەتی لە حەلەبچە جافکارە خواوین عتاد پرسم بزانم دەوان ڕۆژاندا ڕەوشە تەندروستی لە حەلەبچە چاوایە؟ من ئیمان سلااو لەبێت لە نەخۆشخانی وەفام دیارە ئێستا سانزە نەخۆش لەنێو نەخۆشخانی وەفایەوە دوو لەو نەخۆشانە لە ژووری چاودێری چڕدان ماوەی دوو ڕۆژە هیچ پشکنینێک لە پارێزگای هەڵەبجە ئەنجام نەدرا بەهۆی ئەوەی کە هیچ هاوڵاتێک سەردانی نەخۆشخانی نەکردووە بۆ وەرگرتنی نمونە و پشکنین لە نێو نەخۆشخانەکان یاخود نیشانەی هەبێت و سەردانی نەخۆشخانە بکەن. من ئەمەوەی قسە و باسی زیاتر لەگەڵ وتەبێژی تەندروستی هەڵەبجە دکتۆرە شاناز نەقشبەندی بکەم. سلااو لەبێت دکتۆرە، پێمان بڵێ ئێستا بەگشتی ڕەوش لە پارێزگای هەڵەبجە چۆنە؟ سەرەتا بەخێر بێن. هەڵبەتە وەک پێشتر ئاماژەمان پێکرد و هەتاوەکو ئامارەکانی توشبوون بە کۆرۆنا زیاتر بێت، بەداخەوە سەختی حاڵەتەکان زیاترەکات، بۆیە ئێمە ماوەی چەند مانگێکی ڕابردوو نەخۆشخانەی وەفات داخرابوو، هیچ نەخۆشێک داخل نەکرابوو. بەداخەوە لە ماوەی مانگی ڕابردوودا ژمارەیەکی زۆر نەخۆش لە نەخۆشخانەکەیان داخل کراون و حالیان لە نەخۆشخانەکە 13 کەس داخل بوو. ماوەتە ئەوەی کە ئامارەکان ڕێڵاکشانە. ئەگەر پێمان بڵێیت بۆ وەرگرتنی ژەمە ڤاکسین هاوڵاتیان ئێستا بەدەمەوە هاتنیان چۆنە و هاتنی دووبارەی ڤاکسینی کۆرۆنا بۆ پارێزگای هەڵەبجە چەنەکە بڕاکەی و هاوڵاتیان چۆنیان بۆ پێشوازیکردن لە وەرگرتنی ڤاکسینی کۆرۆنا؟ بڵێ، هەڵبەتە ئێمە ئاماژەمان پێیاوە کە ڤاکسینی کۆرۆنا بەردەستە لە ڕێگەی ڕاگەیاندنی بەرەبەرایەتی گشتی تەندروستی هەڵەبجەوە. هاوڵاتیانی پارێزگای هەڵەبجە ئاگادار کراونەتەوە کە ڤاکسین بۆ سەرجەم چین و توێژەکان بەردەستە. هیوادارین بە تایبەتی کەسانی بەتەمەن لەگەڵ ئەوانی کە نەخۆشی درێژخایەنیان هەیە ڤاکسینەکە بەکاربهێنن. لە ئێستەشدا ڤاکسینی جۆری سینۆفارم لە پارێزگای هەڵەبجە بەردەستە، بەڵام بەداخەوە تاکو ئێستا بەدەمەوە چوون و پێشوازی هاوڵاتیان بۆ ڕکنی ڤاکسینەکە لە ئاستی پێویستانەوە لە سەرەتای هاتنی ڤاکسینەکە و تاکو ئێستا بنزیکەی 600 ڤاکسین وەرگیراوە. دکتۆرە شاناز، چەند ڕۆژێکە بینین وەرگرتنی نمونە یاخود توشبوونی هاوڵاتیان لە پارێزگای هەڵەبجە سفرە، ئەمە ئەوەیە کە هیچ توشبوویەک لەنێو پارێزگای هەڵەبجە تۆمار نەکرای، خۆت هاوڵاتیان خۆیان نایەن بۆ وەرگرتنی پشکنین یاخود بۆ پشکنینکردن بۆ توشبوونی یاخود نیشانەیان هەبێت بەم شێوەیە؟ هەڵبەتە پشکنین توشبوون بە ڤایرۆسی کۆرۆنا بەردەوامە. تیمەکانمان بە سوپاسەوە بە ناوبازاڕ و شوێنە گشتیەکانە ئەگەرن سامپڵ لە خەڵک وەرەگرن ئەگەر نیشانەشیانە بێ، کە ئەمە جیاوازە لە ماوەی ڕابردوو. ئێمە تەنها ئەو کەسانی کە بوبرە نیشانەیان هەبوو سەردانی نەخۆشخانە ڕاوشکاریەکانیان نەکرد پشکنینیان لێ وەرەگیرا و سامپڵیان لێ وەرەگیرا، بەڵام ئێستا تیمەکانمان لە تیمی گەڕۆکن و سەردانی شوێنە گشتیەکان ئەکەن و بۆنوە لە ناوبازارەکان ئەو کەسانی کە هەڵگری ڤایرۆسەکەن و نیشانەشیانە دەست نیشانەکرێن، کە بۆیە لە ماوەی 24 کاتژمێری ڕابردوودا وا دەرەکەوێت کە هیچ حاڵەتێکی توشبوون تۆمار نەکرابێت. بەڵام بەکۆی گشتی بۆ نمونە تاکو ئێستا لێستا 231 نەخۆش لە پارێزگای هەڵەبجە لە ژێر چارەسەران و بەداخەوە دوێنێ کە 8/5/2021 کە حاڵەتێکی نوێی گیان لەدەستدانمان هەبوو. لە ئێستا 146 حاڵەتی گیان لەدەستدان تۆمار کراوە، بەداخەوە کە 3 لە حاڵەتەکان لە ماوەی 30 ڕۆژی ڕابردووا بووە و کۆتا قوربانی ژنێکی تەمەن 67 ساڵ بوو کە ماوەی دوو هەفتەی لە نەخۆشخانەی وەفات داخل بوو، ماوەی 10 ڕۆژە لە بەش چاودێری چڕە. ئیمان، ئێستا جیاواز لە مانگەکانی پێشووتر هاوڵاتیان خۆیان ناچن بۆ ئەوەی کە پشکنین ئەنجامدەن بەهۆی ئەوەی کە هیچ نیشانەیەکیان نیە، بەڵام ژمارەیەکی زۆر لە تیمەکانی تەندروستی بەسەر جەم ناوچەکانە بڵاو بوونەتەوە و بە شێوەیەکی هەڕەمەکی پشکنین لە هاوڵاتیان وەرەگرن بۆ ئەوەی کە دڵنیابنەوە لەوەی کە ژماری توژوانی ڤایرۆسی کۆرۆنا لە پارێزگای هەڵەبجە چەنە. هەر ئەمە ژوای کردووە کە ئەویان بۆ دەرکەوێت کە هاوڵاتیان هیچ نیشانەیەکیان نییە، بەڵام هەڵگری ڤایرۆسەکەن، بۆیە ژمارەیەکی زۆر لە ماوەی ئەم مانگەدا لە پارێزگای هەڵەبجە تۆمار کراوە. وەک ئاماژەشم پێدا 13 نەخۆشدانی و نەخۆشخانی وەفا هەیە، دوانیان لە ژووری چاودێری چڕەوە لە ماوەی دوو ڕۆژی ڕابردوودا کەسێک گیانی لەدەستداوە. ژمارە توشبوونی لە هەڵەبجە زێدە بوویان کەس هەنە توشبوونە نیشانەی نوان ژیتنەنە؟ باشە،